بۆ ئەوەی کە باسی کاریگەریەکانی ڕۆڵی سەرۆک بارزانی بکەین لە بەدیهێنانی ئاشتی لە ڕۆژاوای کوردستان، لەگەڵ میوانمان جەدعان عەلی نوێنەری ئەنەکەسە لە هەرێمی کوردستان کە لە ستۆدیۆی کوردستان 24 ئامادەیە، گفتوگۆی زیاترەکەین. سوپاس بۆ ئامادەبوونت بەڕێز جەدعان. پێش هەموو شتێ با بزانین ئێستا دۆخی ڕۆژاوای کوردستان چۆنە؟ دۆخێ ڕۆژاڤای کوردستان بڕاستی تۆزەکێ باشترە ژ بەرێ. بەری شوغلێ مانگەکێ زۆر ئەجوا هاتبوون بە ئالیێ شەڕەک و جەنگەکێ bi ser miletê Kurd ditê، paş şikestina Qesedê li Helebê، Dêr Hafer، Reqqa، Dêre Zor، Tebqa، Minbic li van dera vekişiya hate herêmê Kurdî tenê de ma asê li wê derê bi rastî metirsîka zor zor mezin hate ser miletê Kurd û xelkê dinyayê û cîhanê tev de dîtin ino mumkine weke qirkirinekê, weke şerekî bibe nav di netewa de Ereb û Kurd. Îcar li vê derê her miletekê dinyayê piştgîrê wa hene û xwediyê wa hene. Ê me jî miletê Kurdistana Sûriya xwediyê me her cenabê Serok Barzanî ye û Herêma Kurdistanê ye. Di wextê destpêka qeyrana Sûrî de hetanî niha cenabê Serok Barzanî çavdêr e, guhdar e, palpişt e, piştgêr e, deriya vedike, dergehê diplomasî vedike, dergehê navdewletî vedike, ino çawa miletê Kurd werê parastî bê û divê di encamê vê şoreşa Sûrî de ew jî beşdar bûne ji bo mafê xwe bi destê xwe ve bênin, ne ji bo herin tişt nedîtirkê an perwaze bin ji mesele nedîre Sûriyê. Anha rewşa Sûrî tozekê istiqrar û seqamgêrî tê de heye, di berjewendiyê Kurd de ye ku ceng û şer nemênê li Sûriye, bi danûstandinê em ê bêhtir bigihine mafê xwe bê bi kilfa kêm, bi kuştin û koçberiya kêm yanî. چۆن سەرۆک بارزانی توانی کە ئەو پاڵپشتیانەی کە ئاماژەی پێ ئەکەی هەمووی بەدی بهێنێت بە بێ بە کولفەیەکی کەم کە باست کرد و چۆن توانی ئەم دۆخە دروست بکات و پاڵپشتی ئێوە دروست بکات؟ جەنابی سەرۆک بارزانی ئەوە کەسایەتیکی میژووییە، کەسایەتیکی بەرەڤانی دبەر ملەتێ خوە دە کریە، di şoreşa Mela Mistefa Barzanî de berdewam e hetanî nihat xebata bizava Kurdî û mafê Kurd di Kurdistana Iraqê de, Herêma Kurdistanê de gihane weke rengê dewletekê ye, bes kargêriya wî ne ne kêmî dewlete ye. Rast e herêmeke federal e di Iraqê de, lê kargêriya wî ya herêmî û cîhanî ne kêmî kargêriya ey dewlet xwedîbandor di di cîhanê de heye. Ji ber wilo naskirina wî ne, têkildariyê wî ne, elaqatê wî yê kevn, diplomasî bi zimanekî diplomasî, bi hişmendîke dûrmeyzên, bi hişmendiya wî bi armancekê bû û pelpiştiya wî, piştgêriya wî na ji miletê Kurd Kurdistana Sûriya re bi yek armancê çawa parastî bin, li ser xaka xwe bin û çawa mafê wa werê tesbît bibe û bigihine qûnaxa nivîsandina destûra daim a welatê Sûrî û bibine bendê destûrî û hiqûqî di destûra Sûriya de. باشە کاکە چۆن ئەبێ پشتگیری لە هەوڵەکانی سەرۆک بارزانی بکرێت لە سوریا؟ ئەم وەکە کوردێ کوردستانا سوریا دبابێ di serî de hevgirtî bin، li ser xaka xwe sabit bin berdewam bin، rişt bin li ser doza kurdî. Em mafê kurd ême muhimma me û karê me û tiştê erkê li ser milê me em çawa doza kurdî bihê tehf din bi aliyê çareser bibê di Sûriya de. Çareseriya wê di Sûriya ji ber Sûriyak nû tê damezrandin, destûreke nû tê nivîsandin, em hevdûgirtî bin bi ser yek dozê, ser yek helwestê, helwesta kurd bi doz careseriya doza kurdî bê. Ev tenê dihêlê ku dilê cenabê Serok Barzanî jî rehet bibê û dostê qediya kurdî û miletê kurd di cîhanê de û me dît jî di vê kongirê Miyûnix de an jî konferansê Miyûnix de ê emn û asaştiya dinyayê bi rastî palpiştîke baş baş ji miletê kurd û qediya kurdî di Rojavayê Kurdistanê de hebû. Ew dergehê vebûne, ew cihê ku em gihanê de heta cenabê berêz Mezlûm Ebdê û xwîşka me Îlham Îlham Xan. گەهشتنە ڤی کۆنفرانسێ ناڤدەولەتی دڕێا هەرێما کوردستانێ و ڕێخوەشکرنا هەرێما کوردستانێ و ئەو پەیوەندیێ باش ئێ نە بەرا جەنابێ سەرۆک بەرزانی لە هەمێ ئالیێ جیهانی وەختێ د وەختێ ئەزمێ دە گو گەرەک ئیحتیمالە ئیرۆ کێلیکێ دی ئێریشی سەر کوردا ببێ جەنابێ سەرۆک بەرزانی لە ئیتالیا باشە بوو. بەڕێز جەدعان. و ڕایەدارێ کوردستانێ لە هەمێ دەرا بەلا بوون چاوا ڤێ خەتە مەترسیا مەزن و ڤێ خەتەرێ لە سەر کوردا ڕاوەستێنن باش باسی ئەو لابردنی ئەو ئەو خەتەر و مەترسیە ئەکەین کە چۆن توانرا ڕێگری بکرێت لەو مەترسیە و لە خوێن ڕشتن بەڵام باسی یەکگرتوویی کوردت کرد ئایا ئەو یەکگرتووییە وەلانانی تەواوی ناکۆکیەکان هاتۆتە ئارا ئێستا سەرۆک بارزانی چۆن توانی ڕۆڵی ئەوە بگێڕێت کە لایەنەکان لە یەکتری نزیک کاتەوە؟ براستی ولۆ گۆر تێ خویا کرن ژینگەک پەیدا بویە گۆ گۆرانکاریا مەزن د شەرق الاوسط دە چێ بویە و تایبەت ژی د سوریا دە پرۆسە ئاشتیێ لە تورکیا دمەشێ تەرەفەکی سەرەکە تێدە کوردن د ژ ڤێ پرۆسە ئاشتیێ د تورکیا دە. باندۆرا وێنە وێ لە هەرێما کوردستانا سووریا بێ گۆمان وێ هەبێ و لە هەرێما کوردستانا عێراقی ژی هەرێما کوردستانیش وێ هەبێ. ئێمە ژ بەر گۆ حەمە گوهانکاریێ گۆ چێ دبن د سووریا دە li ser me ferz dikin weke Kurd em çawa karibin yanî yekrêziya xwe li ser doza Kurdî peyda bikin. Carê biraderê me ê PYDê û QSDê û MSDê bi hemû dezgehê xwe li gor îdeolojiya û li gor felsefakê dimeşiyan umme dîmoqratiye û biratiya gela doza Kurdî ji wa re ne ewlewî bû, ne sereke bû, Di nav re heger ji wan re pêwîst bane carê behsa qediya kurdî dikirin. Anha li pêşiya wan nemaye illa doza kurdî. Kesek nikarê wa bihemênê illa xelkê kurd û herêmê kurdî û û xaka kurd Kurdistanî yanî. Ev tenê karin û di tengayiyê de wextê dîtin ku ber qirkirinê çûn û hemil li ser wa bûne yek, cenabê Serok Berzanî û Herêma Kurdistanê bi tenê li pişta wa sekinî. Di rêya têklayiyê xwe û dostê xwe yê navdewletî re karîbû vê benê ser wa sivik bike, neçar in. Miletê Kurd, Kurdistana Sûriya neçar in illa ser doza Kurdî tenê karin bitefqin. Li ser felsefa û îdeolojiya em nikarin bi hev dûre باشە کەواتە پێشمەرگەی ڕۆژ ئەگەڕێتەوە، لایەنەکەی دیکە ڕەزامەندە بگەڕێتەوە، گفتوگۆ لەو بارەیەوە کراوە؟ لەشکەرێ ڕۆژ بابەتەکی تایبەتە. کێش تێکلداریە بە دەولەتێن هەرێمی، دەولەتێ مەزن، ناڤدەولەتی یانی بریارەک ژێرە دڤێ و بریارا دەستهلاتا شامێ ژێرە دڤێ، دانوستاندن ژێرە دڤێ، یەک رێکەفتنەک ژێرە دڤێ هەتا ئەجوا خوەش ببن، ئەز دبێژم لەشکەرێ رۆژ زارۆکێ ملەتێ کوردستانا سوریانا، بێ گۆمان جهێ وا ل کوردستانا سوریایە. ئارکێ خوە ل کوردستانا سوریا جێبجێ بکن، بەرەڤانیێ دبەر خاک و ملەتێ کورد ل کوردستانا سوریا، ئارمانجا دامەزراندنا وا چێکرنا وا ئەوە، ئەمێ بگهنە وێ قوناغێ، بەس هنەک دەمەکە دی وەخت ژیان باش بەڕێز جادعان باسی ئەوەمان کرد کە بە کەمترین خوێن ڕشتن هەوڵی ئەوە درا کە شکۆی کورد نەشکێنرێت، شکۆی کورد بپارێزرێت. سەرۆک بارزانی هەوڵی دا شکۆ و کەرامەتی گەلی کورد پارێزراو بێت. ئەمە تا چەند بۆ کوردانی ڕۆژاوا گرنگ بوو کە لەگەڵ ئەوەی شکۆیان بپارێزرێت، مافەکانیشیان بەدەست بهێنرێت؟ بێگومان بهەڤە گرێداییە. وەختێ تکاربێ ملەتەکی بپارێزێ ژ قڕێنەکێ، ژ جەنگەکە مەزن، ژ ئێریش و گەفێ دەردۆرا وانا ل سەر ب گۆتارەکە گەلەکی هەڤگرتی و درست و و عەقلانە و ل گۆر واقعێ ل سەر عەردێ گۆتارا جەنابێ سەرۆک بەرزانی گرێدای بوو ب میژۆێ ڤە، گرێدای بوو ب تشتێ هەنە ل سەردەمێ، گرێدای بوو ب مەسیر و پێشەرۆژا ملەتێ کورد ل کوردستانا سووریا. ئانها ئەو ب هەڤە هاتە گرێدان. یەکسەر سەرۆک کۆمارێ سووریا ئێ کاتی مەرسوومەک دەرخست رە ب هژمارا 13 هنەک مافێ کورد تێدا دەستنیشان کرن، تەڤی گۆ نەیا تالیە و تێرێ ژی ناکێ، بەس دبێ بنگەهەک و ئەم سەر کا وەک تەڤگەرا سیاسیا کورد و کوردستانی ئەم سەر کار بکن. بێ چاوە بکن مادە، مەواد، و چاوە سەرڕاست بکن، تشتێ کێم لێ زێدە بکن و تشتێ باش هەر ببنە مەوادێ دەستووری، حەتا گۆ ببێ دەما نڤیساندنا دەستوورا سووریا دائم ئەڤ ببنە مەواد بکەڤرە دەستوورێ دە. ب ڤی رەنگی تێ پاراستن. ملەتێ کورد مافێ وی، دەس دەسپێهاتیێ وینە، د د ڤێ سەردەمێ دە، ملەتێ کورد د کوردستانا سووریا دە، دەیندارێ هەرێما کوردستانێە، ب زارۆکێ خوە، ب گێنجێ خوە، ب کالێ خوە، ب رایەدارێ خوە و سەرێ وانا دە جەنابێ سەرۆک بەرزانی و بەردەوامیا خێرخوازیا بەرزانی ئانها ل هەرێمێن کوردی ل کوردستانا سووریا ژ دێرکێ حەتانی ل عەفرینێ باراگێ خوە ڤەکرنە چاوە ئاوی هەگەر نەژ وە یارمەتیێ وێ ئاریکاریێ بانە بڕاستی د پەریژانەکە خراب خراب دە رەوشەکە خراب دە ملەتێ مە دەرباست بوو ئەم دەست خوەشیێ لوا دکن تەڤی گو ئارکێ وایە بەس د ڤێ تەنگاییێ دە هاتە خویاکرن کی خودانێ کوردە و کی دۆزا کورد دشۆپێنێ و کی دخوازێ و پالپشت و پشتگێرە ب ملەتێ کورد کوردستانا سووریە بگهنە مافێ خوە ب رەنگەکی ئاشتیانە ب خۊنڕژاندنەکە کێم هەگەر نەبێ باشترە ببنە هەڤبەش و شریکێ ملەتێ سووریە ب دامەزراندنا سووریا نوو ب نڤیساندنا دەستوورا نوو. ئێمە سوپاست دەکەین جەدعان عەلی نوێنەری ئەنەکەسە لە هەرێمی کوردستان میوانی کوردستان 24 بوو سوپاس بۆ ئامادەبوونت. زۆر سوپاس زۆر سوپاس.